بەرهەمی ڕەنج و ماندووبوونی شەش مانگی ڕابردوویان دەدورنەوە. وەرزی دروێنەی برنجە لە دەشتی هەریر و باتاس. جوتیاران باشترین جۆری برنجی سەدری و کوردیان بەرهەمهێناوە. لە دەشتی باتاس و هەریر ئەمە دوو جۆرە برنج دەچینین، برنجی کوردی و برنجی سەدری، برنجی شەش مانگییە بەناوبانگترین برنجە، ئێستا عالیان دەقە وەرزی دروێنەیە، برنجەکە درویتۆ لێرە دەیهاوینە بەر جەراسەی پاکی دەکەین و چەرتوکەکەی لێ دەکەین و ئەوجا دەیبەینە ئاشی. ئێستاش ئەو سارەش برنجی کوردی بە حامەتەن برنج کمە. ئەمە بە تەنەکە ئەفرۆشین بە کیلۆ نافرۆشین. گزەیەک تەنەکەی بیتن 200 تەنەکە پوشی فڕاداتن. یعنی هیچ هیچ شتەکوشی برنجی بە بەرەکەت نییە الحمدلله. والله داواکاری سەمادن ئەگە سەمادن بدەنێ سەماد یعنی کێمیا لۆ لێ بدەن زۆر گرانە زۆر بە 85 هەزاریە بە هەمووش نەپێ ناکرێ هەرچی بشێرەوە عملای بگرەوە بکە گۆلە و سەمادی پەیداکە و دەڕاسێ و هەموو مەوادەکە ئەشیاکە زۆر گرانە. بایەخدان بە کشتوکاڵ لە هەر وڵاتێک ژێرخانی ئابووری دەبوژێنێتەوە، بەڵام لە هەرێمی کوردستان کەرتی کشتوکاڵ بە بیانووی جۆراوجۆر وەک پێویست بایەخی پێنادرێت، ئەمەش وایکردووە هیچ هاندەرێک بۆ جوتیاران نەبێت و بەرهەمی کشتوکاڵیان کەم بکات. جوتیاران دەڵێن ئەگەر حکومەت هاوکاریمان بکات دەتوانین بەشی پێداویستی ناوخۆ برنج بەرهەم بهێنین و پێویست بە هاوردەکردنی نەکات. بەخوای ئەگەر گرنگی بە برنجە ناوەخۆ بدا حەتمەن ئێ ئێرانێ باشترە لە هەموو جێیەکی بەس وەکو گرنگی بەخوای پێی نەدەیا ئارێ وەڵاهی وەکو برنج یەعنی بەرهەمەکە لە ناوخۆ لۆمە زیادشە یەعنی لۆ قەومی کوردستانی ئەگە بکرێ بەس ناکرێ ئێستا ئەگە بکرێ بەس لێرە فەقیرەکە کە یەعنی ئەوی معاشەکشی هەبی ناکا. قورئان برنجەکە دوو نەوعی هەیە کوردی هەیە دنک خڕەکەیە سەدریش دنک درێژەکەیە بۆندارە ئەگەر حکومەت یارمەتیمان بکا زیاتر بەرهەم تەینین برنجەکەش ڕاستی زۆر بەناوبانگە لە بازاڕش ئێمە بەناوبانگە پارەچی چاکش دەکا. دەشتی هەریر و باتاس 100,376 دۆنم زەوی کشتوکاڵی هەیە و 2000 دۆنم زەوی بەراوی هەیە، 400 دۆنم کراوە بە برنج و پێشبینی دەکرێت ئەمساڵ نزیک 700 تۆن بەرهەمی هەبێت. برنجی کوردی و برنجی سەدری یەکێکن لەو دوو برنجانەی کەوا جۆتیاران لە دەشتی هەریر بەرهەمی دەهێنن و قازانجێکی باشی لێ دەکەن ساڵانە، بەڵام داواکاری سەرەکی ئەوەیانە حکومەت هاوکاریان بێت بۆ بەرهەمهێنانی زیاتری برنج. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەشتی هەریر.